نارتی لە هەولێرە و لەگەڵ ماندا هێرش چ زانیارێک هەیە سەبارەت بە دیارە ئەمریکا ڕۆژی جیهانی شێرپەنجە دیارەم ڕۆژ دەست شاکراو بۆ یادکردنەوەیەك بۆ ڕووبەڕووبوونەوەی شێرپەنجە لە جیهاندا و هەروەها زانیارییەکانی ڕۆژ لە سنووری پارێزگای هەولێردا چییە؟ بەهینتان باشسلاوتان لێبێ من ئێستا لە گەڕەکی کوێستانم ئەم گەڕەکە لە دوێنەوە زۆر ناوی دێنرا لەلایەن دەستگای ئەمنیەکان و لە نێو هاوڵاتیانیش بڵاو بۆتەوە بە تایبەتی لە تۆڕە کۆمەڵایەتەکان هاوڵاتیەک پیاوێکی تەمەن 55 ساڵ کە کلاود جامانە کە هەولێریان پێی دەڵێن جەمەدانی لەسەر بووە مامەڵەی کردووە بە دۆلاری کۆنە لەگەڵ دیناری عراقیدا بەڵام لەم مامەڵەیەدا کە لەم کەینوبینەدا چەناتوچێت کردو پارەی لە خەڵک وەرگرتو و دۆلاری کۆنەی وەرگرتو و پارەی پێداوە دۆلاری تازە پێداوە و لەم مامەڵەیەدا ماوەیەک بەردەوام بۆ ماوەی چەندێک بەردەوام بووە پیاوە تەمەن 55 ساڵە دواتر پارەی ژمارەیەک هاوڵاتی بردووە لە دوای ئەوەی کە هەست کراوە بۆ دەستگا ئەمنیەکانی لێ ئاگادار کراوە تۆسکاڵای لەسەر تۆمار کراوە دواتر دەستگیر کراوە ئێستا ئەو هاوڵاتی تەمەن 55 ساڵە لەلای پۆلیس دەستگیر کراوە بە پێی مادەی 443 لە یاسای سەدانی عراقی بند کرا و لێکۆڵینەوە لەگەڵیدا بەردەوامە پۆلیسی ڕۆژهەڵاتی هەولێر کە ڕاگەیاندراویکی بڵاو کردێتەوە لەسەرەوە هاوڵاتیە داوا لەو کەسانە دەکا کە مامەڵەیان لەگەڵ ئەم پیاوەدا هەبوو ئەم پیاوە تەمەن 55 ساڵە بەهۆی ئاڵوگۆڕی دراو لە نێوان دۆلاری کۆن و دۆلاری تازە یاخود دۆلاری کۆن بە دیناری عراقی پەیوەندیان پێوە بکەن و بگەنە بنکەکانی پۆلیس بە تایبەتی لە بنکەی پۆلیس و ڕۆژهەڵات لە کوێستان بۆ ئەوەی بتوانن سکاڵای خۆیان تۆمار بکەن لەسەر مەتاوەک ئەو حەقی کە فەوتاوە بۆیان بگەڕێتەوە دیارە ئەو چەند کەسی کە لە پێش ئەوەی کە دەستگی بکرێت سکاڵیان لەسەر تۆمار کردو لە ئێستادا لە پۆلیس داوا دەکات ئەگەر کەسی دیکە ژێ لەم گەڕەکە بە تایبەتی دەڵێن مامەڵە و سینوبین و کەینەکەی لەم گەڕەکەدا بوو ئەم گەڕەکی یەکێکە لە گەڕەکەکانی شاری هەولێر و دەکەوێتە نێوان شەقامی 40 مەتری و 100 مەتریەوەەوە گەڕەکێکی کۆنی شاری هەولێریشە نزیک بە نەخۆشخانەی لەدایکبوون و منداڵانی هەولێری پێدەڵێن ئەم گەڕەکەەکە بەناوبانگە بەبەردەوام لەم ناوەدا ئەو مامەڵانی کردووە ئێستا پۆلیس لە دوێنەوە ڕاگەیاندراوەکەی بڵاو کردو داوای کردووە کە ئەو خەڵکانەی دیکەش حەقیان فەوتاوە پارەیان خوراییان پارکی لەلایەن ئەم هاوڵاتیەوە براوە پەیوەندیان پێوە بکەن بۆ ئەوەی ئەوان بتوانن کە لێکۆڵینەوەکانیان کرد هیچ نەبێت لە ناو کەیسەکەدا جێ بکەنەوە بۆی بتوان حەقیان بۆ بگەڕێننەوە دێمە سەر زانیاریەکانی ڕۆژ ئەمڕۆ لە شاری هەولێر بڕیار وایە وەزارەتی تەندروستی حکوومەت هەرێمی کوردستان لەگەڵ ڕێکخراوی زێکای بۆ کۆمپانیای زێکا بۆ هۆشیاری تەندروستی نەخۆشی شێرپەنجە کۆنفرانسێک ئەنجام بداوە لە یەکتێگەشتنێک ئەنجام واژۆ بکرێت لە نێوان هەردوولادا بۆ ئەوەی لە داهاتوودا کار لەسەر هۆشیاری زیاتر و هەروەها ڕێنمایی زیاتر بکرێت بۆ نەخۆشانی شێرپەنجە و هەروەها هاوکاری و ڕێنمایی زیاتر لە نێو هاوڵاتیاندا بڵاو بکرێتەوە کە وەزارەتی تەندروستی لە هەرێمی کوردستاندا لە ماوەی ڕابردوودا هەموو ساڵە لەم کاتەدا چالاکیە بوو ئەم ساڵیش لەگەڵ ئەو کۆمپانیایەدا ئەو یەکتێگەشتن و یاداشتە واژۆ دەکات هەر ئەمڕۆ جارێکی دیکە وەزارەتی ناوخۆ و وەزارەتی گواستنەوەی حکوومەتی هەرێمی کوردستان دەستپێکردنەوەی لێدانی لۆگۆ لە تەکسی و هەروەها ئارم لەزگە لە تەکسی لە هەرێمی کوردستان و لە هەولێرەوە دەست پێدەکەنەوە لە دوای دەستپێکردنەوەکەی کۆنفرانسێکی هەواڵی بۆ دەستگەکانی ڕاگەیاندن ئەنجام دەدەن باز لە ڕێکارە نوێکان دەکەن بۆ ئەوەی سەرجەم ئەو شۆفێرانەی تەکسی ئەو هاوڵاتیانەی کە تەکسیان پێیە سەردانی ئەو ناوەندانە بکەن بۆ ئەوەی لۆگۆی لێ بدەن و لەگەڵ ئەوەدا ئارمی لێ بدەن و لەگەڵ ئەوەشدا مۆڵەتی شۆفێرەکەیان بگۆڕن بە مۆڵەتی شۆفێری تایبەت بە تەکسی ئەمڕۆ هەردوو وەزارەت کۆنفرانسەکە ئەنجام دەدەن و زانیاری زیاتر لەسەر گۆڕانکاریەکانی مۆڵەتی شۆفێری تەکسی دەخەنە ڕوو و لەگەڵ ئەوەشدا ڕێکارە نوێکانیان بۆ لێدانی لۆگۆ لە تەکسیەکانیان تەکسی ناوشار و تەکسی نێوان شارەکانیش بۆ دەستگاکانی ڕاگەیاندن دەخەنە ڕوو هەر ئەمڕۆ بڕیار وایە لە گوندی کۆری کە یەکێکە لەو پرۆژانەی حکوومەتی هەرێمی کوردستان و بەرهێنان کە دروست کرا بوو بەڵام نەگەشتە کۆتایی لە دواترا بەشێکی تەواو کرادرا بە هاوڵاتیان و بەشێکی دیکەی مایەوە ئەو بەشیش لە ئێستادا کۆمپانیایەک سەرقاڵی دروستکردنی گوندی ئیسپانیە تێدا بۆیە ڕێککەوتنێک لە نێوان هەردوولادا کراوە بڕێر وایە کاتژمێر دوو لە کۆنفرانسێکی هەواڵیدا هەم کێشەکانی ئەو هاوڵاتیانەی کە لە ماوەی ڕابردوودا یەکەیان لەوێ کڕی بوو و لەگەڵ ڕێککەوتنەکەیان لەگەڵ گوندی ئیسپانیدا واژۆ بکەن و ئەو ڕێککەوتنە بۆ دەستگەکانی ڕاگەیاندن بخەنە ڕوو لەسەر چ ڕێککەوتون ئایا قەرەبوویان دەکرێتەوە قەرەبەکانیان چین هەموو ئەمانە دەخەنە ڕوو بۆ دەستگەکانی ڕاگەیاندن بەڵێ هێرش سپاس بۆ تاوی زانیارەکانت لە هەولێرەوە لەگەڵ بەڵێ سەبگەر لە هەولێریشەوە دەچینە هەڵەبجە نزارمان لەگەڵ دەبێت بۆ گواستنەوەی نوێترین زانیار